ريال مدريد دەوێت چی بکات؟ گرێبەستی دیکە دەکات؟ ڤینیسیۆس دەچێتە سعودیا چونکە ئۆفەرەکەی سعودیا رەد نەکردۆتەوە. زانیارەکانی بازاری گواستنەوەی یاریزانانی ریال مدرید چین؟ بۆتانم بۆتان باز دەکەم. ریال مدرید بازارێکی گرم و گوڕی یاریزانانی بەڕێکردووە. بەڵام پێدەچێت بازارەکەی کۆتایی نەهات بێت. نوێنەرانی وەزارەتی وەرزشی سعودیا لە لەندەن لەگەڵ بەڕێوەبەری کارەکانی ڤینیسیۆس کۆبوونەوە و بەجوێی راپۆرتێکی ئاتلەتیک بێت ئۆفەری یانە سعودیەکە گەیشتۆتە 1 ملیار یۆرۆ. تاوەکو ئێستا پرۆسەی گواستنەوەی ڤینیسیۆس بۆ سعودیا تەواو نەبووە. ئاتلەتیک ڕایگەیاندووە ڤینیسیۆس وەڵامی کۆتایی سعودیەکانی نەداوەتەوە. بەڵام یانە سعودیەکە نایەوێت لە گفتوگۆکان بەردەوام بێت ئەگەر ڤینی نیازی جێهێشتنی ریال مەدریدی نەبێت. ئۆفەرەکە بریتیە لە 1 ملیار یۆرۆ کە لە ماوەی 5 ساڵدا بەدەستی دێنێت. هەروەها ڕاستەوخۆ دەبێتە باڵوێزی سعودیا بۆ مۆندیالی 2034. هەرچەندە ریال مەدرید دووپاتی کردۆتەوە، تاوەکو کۆتایی هاتنی گرێبەستەکەی ڤینی لە ساڵی 2027 دەستبەرداری نابن. بەڵام مەرجی هەڵوەشاندنەوەی گرێبەستەکەی 1 ملیار یۆرۆیە. ئەگەر یاریزانەکە ڕازی بێت، ئەوە هیچ ڕێگرێکی یاسایی نییە. سعودیەکان ئەو پارەیە دەدەن. لە لایەکی دیکەوە دەنگۆی گرنگی پێدانی مانچێستەر سیتی بە رۆدریگۆ زیاد بووە، بەتایبەت دوای گواستنەوەی جولیان ئەلڤارێز بۆ ئاتلەتیکۆ مەدرید. پێپ گواردیۆلە زۆر بە رۆدریگۆ سەرسامە. بەڵام ریال مەدرید ئامادە نییە گوێ لە هیچ سیناریۆیەک بگرێت و تەنانەت پێشبینی ناکرێت مان سیتی هیچ ئۆفەرێکی فەرمی بۆ گواستنەوەی رۆدریگۆ پێشکەش بکات. ریال مەدرید پێویستی بە یاریزانی دیکە هەیە؟ تۆری دە ئاتلەتیک بڵاوی کردۆتەوە. ریال مەدرید پێویستی بە گواستنەوەی یاریزانی دیکە هەیە. تەنانەت کارلۆ ئانچلۆتی پێی وایە گواستنەوەی بەرگریکارێک زۆر گرنگە، بەتایبەت دوای توشبوونی خوان مارتینێز بە پێکانێکی دوورمەودا. یانەکە دەزانێت پێویستیان بە گواستنەوەی بەرگریکارێکە. تەنانەت زۆربەی یاریزانانی تیمی یەکەم لە نەگواستنەوەی بەرگریکارێک شۆک بوون. باشە بابزانین ریال مەدرید بە دوای چێ دەگەڕێت. ئەگەر بەیەرن موشن ناوی ئەلفۆنسۆ دەیڤس بەرگریکاری کەنەدی لە لیستی فرۆشتن دابنێت، ریال مەدرید دەست بەجێ گفتوگۆکان دەست پێ دەکات. بەڵام بۆ بڕەپارەی نا کە میشن داوای دەکات، چونکە گرێبەستەکەی لە هاویندا توو بەسەر دەچێت. ریال مەدرید گەیشتۆتە ئەو بڕوایەی ئەو یاریزانانەی وادەی بەسەرچوونی گرێبەستیان کەماوە ئۆفەری گەورەی پێشکەش نەکات. باشە، چێ ریال مەدرید جێدێڵێت؟ پێشبینی دەکرێت ئاندرێ لۆنین گۆڵپارێزی ئۆکرانیا ڕیزەکانی ریال مەدرید جێدێڵێت. ئەمەش دوای یەکلابوونەوەی بژاردەی یەکەمی کارلۆ ئانچلۆتی بۆ گۆڵپارێزی یەکەم تا کۆرتوایە. ریال مەدرید ئامادەیە بە بڕی 20 ملیۆن یۆرۆ ڕێگە بە چوونە دەرەوەی لۆنین بدات. لە لایەکی دیکەوە ریال مەدرید ئامادەیە گوێ لە ئۆفەرەکان بۆ گواستنەوەی دانی سیبایۆس و خوان میلاتاسا بگرێت.